بڕۆ یەک کیلۆ تەماتەم لەو بازارە بۆ بکڕ لە پیاوێک بیکڕ لە کەبانیدا تا مزگەوتەکە بەند نەبێ دەبڕۆ بیکڕ بەس دوای وەرە لەمێوە فەحسێکی بکە بەس تو ئەو خوا تەسویری کە لە فەیسبوکیش دایگرە دێڵە دێ بڕۆ لەو مەیدانە حەیوانێکم بۆ بکڕە لەو پیاوە بیکڕ لە کەبانیدا تا مزگەوتەکە بەند نەبێ دێڵە دێ زا چەند عەیبی تیا و حەیوان بڕۆ سەیارەیەکم لە پیاوە بۆ بکڕە لە مارە زایشکە کە بانگیدا تا مزگەوتەکە بەند نەبێ بزا چەند فێڵت دیەکە دەبڕۆ دەی هەر ئێمە نین ئاهلی مزگەوت نین یاخر عەیبە بەڕاستی بۆ ئێمە مسلمانەکان زۆر عەیبە ناخۆمان ناوە مسلمان و ئیماندار و هەرچی فرد و فێڵە یەکەین هەرچی خواپی ناخۆشە یەکەین هەرچی حەرامە دەستی بۆ بین زمانی بۆ درێژەکەین کچی گر کسی بله من ایمانم با آیاتی قرآنیه ها یکی گل فیزیک و آشتی کی داغر تو مثلا آشتی کی بلند بر آیاتی او تو پنجاه کس کامیتی بود نوسیه کلا تو خود چاکا خود دقیق لعنت مثلا خود چیه تو خود چاکا آن نیاز یکی یکی بی باریزه نیاز کرد ناشرین مکه واسه کامیت نوسین بیانه قبر هر کسی که بازه ناو قبری خویه و کس نشد قبری کس و کامیتی چیه نوسی كذلك هات اللايش حسني بصري رضا ورحمة إخواني قلت يا إمام ديان بو مزقود لا كام صفا بوستم خيري زياترا يعني لشوي صفا كوا بوستم شوي نكن بو دياريك خيري زور بي شي حسني بصري رحمة إخواني بيفرموي